لە درزی پەچەوە. جادە چۆڵ و سێبەر بوو کات بەیانی، ئەڕۆیشتم خەیاڵاوی ئەمڕوانی. بۆ سەوزایی دەور و پشتم بۆ ئاسمان، بۆ شاخی بەرز خانووی تازە دنیای جوان. ئەڕۆیشتم بە ئەسپایی کشومات، لاشە سست و دڵکەیلی تاسە و ئاوات. لەپڕ نازانم چۆن سەرم هەڵبڕی، بەرامبەرم بەژنێک دەرکەوت وەک پەری. لەگەڵ ئەوەی لە عەباوە ئاڵا بوو، لە دیمەنی شیرینی ئاشکرا بوو. باڵا بەرز و بچکۆلە پێ و ئێسکارپین، گۆرەوی و پووز، سفت و سپی و ئاوریشمین. ئەڕۆییم و دزەی نیگام جارجارێک، لە ژێر عەبای ڕەشایدی نازدارێک. بەڕەوتی کەو لەنجەی تاوس و قومری، گورج گورج جوان جوان ئەهات و جادەیە بڕی. مابووی بگاتە ئاستم چەند هەنگاوێ، درزێک کەوتە پەچە و دیم نیگای چاوێ. دەست و پەنجە و مەچەکێک و نیگایەک، چی بنووسم خوایە هێزی ئینشایەک. قۆڵ و مەچەک ساف و سپی وەک شوشە، سەرپەنجەکان یاقوتێک بوون بە ورشە. بینە سەر چاو چاوێک، بڵێم چ چاوێک، کانی سحر دەریای عیشوە گێژاوێک. کەوا کەوتە بەر شەپۆلی هەستی من، لەو ڕۆژەوە هەر نوقمە بێ بەرەو بن.